کتێب بۆ ئەوان تەکنەلۆجیا بۆ ئێمە. ڕۆژنامەی نیویۆرک تایمزی ئەمریکی لە راپۆرتێکی داوەی خستەڕوو کە دامەزرێنەرانی تەکنەلۆجیا لە جیهاندا پابەندن بەوەی مناڵەکانیان بخەنە خوێندنگایەکی تایبەتی کە دوور بێت لە هەموو بابەتەکانی تەکنەلۆجیا. هەمان ڕۆژنامە ئەوەی خستەڕوو کە بەڕێوەبەرانی گۆگڵ و ئەپڵ و HP و ئیبەی ناوی مناڵەکانیان لە دایەنگاوە بۆ خوێندنی ناوەندی لە خوێندنگای ڤالدۆرفی ئەڵمانی تۆمارەکەن کە بە شێوەیەکی بنبڕ ڕێگریەکەن لە خوێندکارەکان لە بەکارهێنانی مۆبایل و تابلێت و کۆمپیوتەر. بەڵکو تەنانەت مامۆستاکان ڕێگریەکەن لە بەکارهێنانی ئامێری ژمێرەر لەلایەن مناڵەکانەوە تەنانەت لە ماڵەوەش. خوێندنگاکە هەڵگری دروشمێکە بە ناوی تەکنەلۆژیا توانێت چاوەڕێ بکات. هەر بۆیە مامۆستاکانی خوێندنگای ڤالدۆرف تەختە لە بری ئایپاد و تەباشیر لە بری کیبۆرد بەکارهێنن. لە کاتێکدا زۆرینەی خوێندنگاکانی جیان شانازی بەوەواکەن کە خوێندنگاکەیان خزمەتگوزاری وایفای تێدایە. بەڵام خوێندنگای ڤالدۆرف ڕێگریەکات لە بەکارهێنانی هەموو ئامێرێکی پەیوەندی کە ببێتە هۆی سەرقاڵکردنی خوێندکارە و ڕێگریەکەن لە بەکارهێنانی هەموو شێوەکانی تەکنەلۆژیا لە سیستمی خوێندندا. بەڵکو وەڵێن قەڵەم و وەرەق و قوڕ و ئامێرە سروشتیەکان هۆکارێکی فێرکردنی نایابن بۆ خوێندکار نەک تەکنەلۆژیا. بۆ نمونە، بۆ فێربوونی زمانێکی بیانی لە ڕێگای نووسین و شێوازی تری ڕاهێنانەوە فێرەکرێن. مامۆستا داوا لە خوێندکارەکان ئەکات وشەکان بەجەستەی خۆیان بنووسن یان لە هەوادا وێنەی بکێشن. هەروەها خوێندنگاکە چەند وانەیەکی تر لە پۆلدا خوێنن کە ڕەنگە لە هیچ شوێنێکی دنیادا نەخوێندێت. خوێندکارانی پۆلی پێنجی بنەڕەتی بۆ نمونە درومانە خوێندن و داوایان لەیەکرێت گۆرەوی خوری بەرهەم بهێنن. خوێندنگاکە لەو بڕوایەدایە فێربوونی درومان هۆکارە بۆ تێگەیشتنی بیرکاری و ئەندازیاری و چارەسەرکردنی کێشەکان بە شێوەیەکی خۆی. بۆوانەی بیرکاری، خوێندنگاکە بە شێوەیەکی جیاواز خوێندکارەکان فێرەکەن. جەدۆلی زەرب کە لە پۆلی سێی بنەڕەتیەوە بە خوێندکارەکان نەخوێندرێت بە شێوەی لەبەرکردن فێر ناکرێت، بەڵکو بە بەکارهێنانی بزمار و میوە فێرەکرێت. هەروەها لێدەرکردن و دابەشکردن لە ڕێگەی قاڵبە کێک و شیرینیەوە فێرەکرێت. داوا لە خوێندکارەکە کرێت ئەو کێکەی بەردەمی چەند قاشە ئەم پارچەیەکی لێدەربێنێت و بیخوات. هەروەها خوێندنگاکە پشەبەستێ بە بەکارهێنانی قوڕ وەک ئامرازێکی گرنگ بۆ فێربوونی خوێندکارە. خوێندکار پەیوەزەکرێت بە سروشتەوە و پاڵپشتیەکرێت بۆ ئەوەی لێی تێبگات بەو شێوازەی خوێندکارەکە خوازە، هەروەک چۆن بیری پاراستنی ژینگەکەش لە مێشکی خوێندکارەکەدا ئەچێنێت. سەرباری ئەوەی کە خوێندنگاکە هیچ پشتێکی بە تەکنەلۆجیا نەبەستووە، بەڵام ئەنجامێکی زۆر باشی بەدەزێناوە. بە جۆرێک لە سەدا 94 دەرچووەکانی چوونەتە زانکۆ لە ماوەی ساڵانی 1994 بۆ 2000. ئەم ژمارەیە ژمارەیەکی پێوانەییە بەراورد بە خوێندنگا حکمەکان و تایبەتەکانی تر. خوێندنگا خوێندکار لە دایەنگاوە تاکو خوێندنی ناوەندی وەرەگرێت. ساڵانە خوێندکارە بێت 18,000 دۆلار بدات بۆ قۆناغی دایەنگا و 24,000 دۆلار بۆ قۆناغی ناوەندی بدات. ئەم خوێندنگایە لە ساڵی 1919دا لە سەردەستی فەیلەسوفی نەمسایی رۆدۆڵف شتاینەر دامەزراوە. شتاینەر لەو بڕوایەدا بووە کە خوێندن بە شێوەی پێلەبەرکردن و نووسین شێوازێکی هەڵەیە بۆ فێرکردن. فەلسەفەی فێرکردنەکەی بریتی بوو لە ئازادبوون لە فێربوون و تێکەڵبوون لەگەڵ سروشت و ڕاهێنانی خودی. شتایگەر خوێندنگاکەی بە هاوکاری کارگەی جگەرەی ڤالدۆرف لە شتوتگارتی ئەڵبانیا دامەزرا. لەبەرەوەی خاوەنی کارگەکە لەو بڕوایەدا بوو کە پێویستە خوێندنگایەک لە نزیک کارگەکە هەبێت بۆ ئەو کارمەندانەی لەوێ کاریانەکرد. پاش ئەوەی مناڵانی خاوەندکارەکان پەیوەندیان بە خوێندنگاکەوە کرد، مەنهەجەکەی شتاینەر لە شارەکەیە بە خێرایی بڵاو بوویەوە و ژمارەی خوێندکارانی خوێندنگاکە زیادی کرد. پاش 20 ساڵ لە جیاندا خوێندنگاکە 1000 لقی تازەی کردەوە. لێستاشدا خوێندنگاکە لە وڵاتە عەرەبیەکاندا تەنها یەک لقی هەیە کە ئەویش لە قاهیرەی وڵاتی میسرە. ئایا لەو بڕوایەدایت دروستکەرانی تەکنەلۆژیا هەستیان بە مەترسی تەکنەلۆژیا کردووە بۆیە مناڵەکانی خۆیانی لێ دوورەخەنەوە؟